لە دژی دواکەوتنی مووچەکانیان و بەردەوامی سیستەمی پاشەکەوت خۆپیشاندانیان ڕێکخست. مامۆستایان بە چەندین دروشمیجا درێژە بە خۆپیشاندانەکەیان دەدەن و داوا دەکەن کە مافادارایەکانیان پێبدرێت. ئەمڕۆ مانگێک بەسەر دەستپێکی خوێندنی ساڵی نوێی 2016-2017 لە هەرێمی کوردستان تێدەپەڕێت. بەڵام تا ئێستا سەرجەم مامۆستایانی سلێمانی و هەڵەبجەویداری گەرمیان و ڕاپەڕین و شارباژەر بایکۆتی داوامیان کردو و خوێندن لەو ناوچانە ڕاگیراوە. فەرمانبەران و مامۆستایان و پێشمەرگە دێرینەکان لە بەری دەوامکردن ڕژانە سەر شەقام و گردبوونەوەیان ئەنجامدا. لە وڵاتێک بازە ئازادی لە دیموکراسی لە مادی مرۆڤ دەکرێت، بەڵام ڕێگا نادەن بە شێوەیەکی مەدەنیانە داوای مافەکانی خۆمان بکەین. ئەم مووچە خۆرانە ئاماژە بۆ ئەوە دەکەن دواکەوتنی مووچە و سیستەمی پاشەکەوت هۆکارە بۆ پەخخستنی ناوەندەکانی خوێندن و فەرمانگەکانی حکوومەت. مەبەستمان گەیاندنی دەنگەکە بۆ دەسەڵاتی کوردی تاکەی سەممان لێیەکا تاکەی مافمان نایەکە داوای مافی خۆمانەکەین، داوای مافی هەموو کۆمەلگا ئەکەین کە بە هیچ شێوەیە دەسەڵات ئاوڕمان لێنایەتەوە جێبەجێی ناکە. خەمی خۆمانمانێ، خەمی مناڵەکانمانە، جیلێکی سەقەت گەورە ئەکا بەرپرسیارێتی مێژوویان لەسەرە. مێژووی بەڕاستی مۆرێکی ڕەش ئەنێ بە ناوچەوانیانەوە. ئەمە مەسئولیەتی ئەوانە، ئەمە شتێک نییە ئەمڕۆ ئەو لەوێ دانیشتووە ئەڵێ شەڕی داعش، شەڕی داعش، ئەم شەڕە لە شەڕی داعش زۆر گەورەترە. تەنها مامۆستایان، فەرمانبەران، خوێندکاران وەکو کاسبکاران هەتاگیتی کۆمەلگا کە توشی ئەم زوڵم و سەمەی حکومەت بووە، بۆی ئێمە ناکرێت ئێمە هەر بێدەنگین لە ئەنجامی ئەم زوڵم و سەمە، بەڵکو پێویستە ئیتر سنوویەک دابنێت بۆ ئەو نەعەدالەتیە، بۆ ئەو زوڵمە، بۆ ئەو سەمە لە کاتێکا خوێندکار کاتێک خەرج ئەکا لە زانکۆیە دامەزاندن نییە. یاداشتی ئەم جاری مووچە خۆران چەند خاڵێکی لە خۆ گرتبوو. گرنگی ترین خاڵیان بەردەوامبوون و بایکۆتکردنی ناوەندەکانی خوێندن و فەرمانگەکانی حکوومەتە لە سنووری سلێمانی و بەشێک لە شار و شارۆچکەکانی دیکەی هەرێمی کوردستان. ئێمەوە کۆمەڵێک گروپ و دەستە و ڕێکخرا و کەسایەتی ناڕازی لەسەر ئاستی شار و شارۆچکەکان کە لە خوارەوە ناومان هاتووە، هەوڵ دەدەین بە هەمان جیتوانەکانمان لەسەر ئاستی هەرێمی کوردستان ڕێک بخەین بۆ بەرەو ڕووبەڕووبوونەوەی ئەم دۆخە نالەبارەی بەرهەمی دەسەڵاتێکی بێباک و شکست خواردووە. هەوڵ دەدەین بەهێز و ئیرادەی جەماوەر گوشاری ڕاستەقینەی لەسەر دەسەڵاتدارانی هەرێم دروست بکەین. قەیرانی دارایی بەرۆکی تاک بە تاچی هەرێمی کوردستانی گرتووەتەوە. کۆبوونەوە و ناڕەزایی لە شار و شارۆچکەکانی کوردستان بەردەوامە. ئەم خۆپیشاندانە، هاوشێوەی خۆپیشاندانەکانی ڕابردوو لە دژی دواکەوتنی مووچەکانیان و سیستەمی پاشەکەوتدایە. فەرمانبەران و خۆپیشاندەران ئاماژە بۆ ئەوە دەکەن تا ئەو ساتەی داواکارەکانیان دەستەبەر دەکرێ بەردەوام دەبن. هاوکات دەڵێن حکومەتی هەرێمی کوردستان لە ئاستی داواکارەکانیان بێدەنگە. سەردەش عوسمان، کەناڵی ئاسمانی کەرکووک، سلێمانی. هاوکات مامۆستایانی سنووری پەرۆ